بەسەرهاتێکەی پەیوەندی بە مەسەلەوەی حەزم بە کورتی باسی کەم، چەند جارێک باسمان کردووە، بەڵام هەرچەندی ئینسان باسی بکە هێشتا هەر کەمە. ئیمامی عەبدوڵڵای کوڕی مبارەک ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێت ئەفەرمێ ساڵێکیان وشکە ساڵی بوو، باران نەدەباری، خەڵک چەند جار نوێژە بارانیان کرد باران نەباری، قەدەری خوا. بۆ ئێستا بە نوێژە بارانە دەکەین، بەڵام ئەو خواناسانەی کە زۆر خواناسن ناو ئێمەدا بەڕاستی نەماون، زۆر کز بوونە، زۆر کەم بوونەتەوە، ئیمانمان زەعیفە. ئەفەرمێ منیش لە شاری مەکە بووم، خەڵکی شاری مەکە چەند جارێک نوێژە بارانیان کرد، قەدەری خوا باران نەباری. ئەفەرمێ لە مزگەوتی کەعبە، مزگەوتی مەکە نوێژم کرد، تەماشام کرد گەنجێک ڕەشپێست، عەبدێکی زەعیفی لاواز، احتیمالی خۆمان ببینین لەوانەیە هەنێک لە ئیمان زەعیفەکان هەر گاڵتەیشی پێ بکەن، بەڵام جاری وایە کەسەی گاڵتەی پێ ئەکەی هەزارەها ئەوەندەی تۆ لە قیامەتا پلەو پایەی بەرز دەکەی، هەر پێی ناگەی، تۆ هەر پێی ناگەی. ئەفەرمێ گەنجەکەم بینی، وەڵی ڕۆژێک بوو لە کاتێکا ئەو گەنجە دوعای کرد، وەڵی یەک هەورێک بە ئاسمانەوە نەبوو، سایەقەی ساماڵ، ئاسمانێکی شین. گەنجەکە چووە پێچێکەوە، چووە پەنایەکەوە لە کەعبە، بەڵام نەیزانی من گوێم لێ و دەیبینم. ئیمامی عەبدوڵڵای کوڕی مبارەک فەرمی ڕەحمەتی خوای لێ بێت دەستی کرد بە دوعاکردن لە خوای گەورە پاڕاوێ، دوای کە نوێژی کرد ئەفەرمێ سپاس و ستایشی خوای پەروەردگاری کرد بە جۆرێک هیچ کاتێک کەسم نەبیناوە سپاسی خوا بکە. ئیمام عەبدوڵڵای کوڕی مبارەک وا فەرمی ڕەحمەتی خوای لێ، ئەو عالمە گەورە کەسی وای نەبینیوە. عەبدێکی فەقیری ڕەشپێستی زەعیفی کۆیلەی داماوی ماڵی خەڵکە، خاوەنی خۆشی نییە، فەقیرە، بەڵام لای خوا زۆر گەورەیە، ئێمە پێی ناگەین بە هیچ جۆرێک. بەڵێ دەفەرمێ دوعای کرد، ئاوا لە خوای گەورە پاڕایەوە، بینیم ئاوا دەستی بەرز کردەوە لە پێچێکە لە سوچێکە، فەرمی خوایە گیان بەهۆی تاوانەوە دەموچاومان ڕەش بوو، ڕوومان ڕەش بووە، شەرمەزاری لای تۆ بووینە خوایە گیان. خوایە گیان سوێن بە گەورەی و دەسەڵاتی خۆت، چەند جارێکە خۆت ئاگاداری ئەهلی مەکە نوێژە بارانیان کردو باران نەباریوە، سوێن بە گەورەی و دەسەڵاتی خۆت خوایە گیان هەر ئێستا بێ باران بۆ خەڵک بارێنی، ئێستا ئێستا باران بارێنە خوایە گیان. وتم وەڵاهی ئەم پیاوە شێتە تەواو نییە، خەڵک چۆن ئاو بە شێوە لە خوا پاڕێتەوە؟ خوایە گیان سوێن بە گەورەی خۆت ئەبێ ئێستا باران بارێنی، باران بارێنی. ئەفەرمێ کاتێکم زانی سبحان الله دەستی ئاوا وەستا نەبوو، هەر دوعای دەکرد لە خوای گەورە دەپاڕایەوە. کاتێکم زانی بارانێک باری، هەورێک هێنای، سوێن بەخوا بارانێک باری ڕێگای ماڵمان نەما، نەمانتوانی، خەممان لێ هات چۆن بڕۆین، چۆن دەرچین، خۆمان دەرباز کەین. ئەفەرمێ دوای کە بارانەکە دەستی پێکرد، هەور هات و باران دەستی پێکرد، لە ماوەی چەند دەقەیەکی کەمە بارانێکی وا باری کە ڕێگای ماڵەمان نەما، ڕێگای ئەوە نەما دەرچیتە دەرەوە. ئەفەرمێ سپاسی خوای پەروەردگاری کرد، بەڵام چەند سپاسێک کەس نەبیست و ئاو بیکەت، لێیدا و ڕۆشت. ئەڵێ منیش کەوتمە شوێنی بۆ بارانە، بزانم ئەم گەنجە بۆ کوێ دەچێت. خۆی کردە ماڵێکە، ماڵەکەم دەستنیشان کرد. بەیانی هاتم بۆ ماڵەکە تەماشا ئەکەم پیاوێکی بە تەمەنی لێیە، بەڵام هاتەوە بۆ لای ئیمامی فوضەیل ڕەحمەتی خوای لێبێت، فوضەیلی کوڕی عیاض، وتی عەبدوڵای کوڕی مبارەک بۆ بێتاقەتی، بۆ خەمبار دیاری؟ وتی وەڵاهی ڕاست و دروستی ئەوەیە قد سبق إليه غيرنا فتولاه دوننا، ڕاستیەکەی ئەوەی بۆی بێتاقەتم چونکە کەسانێک هەیە پێش ئێمەیان داوەتەوە بوونەتە خۆشەویستی خوای پەروەردگار، ئێمە جێماوین لە کاروانی خواناسان، ئەو پیاوە بەڕێزانە ئاوا دەڵێن قوڕ بەسەر ئێمە. وتی بۆ؟ وتی وەڵڵاهی ئەمڕۆ شتێکی ئاوام بەرچاو کەوتووە. بەڵێ دەفەرمێ ئیمامی فوضەیلیش ڕەحمەتی خوای لێبێ فەرمووی کە ئیمامێکی زۆر زاهید بووە، ژیانی هەمووی بریتیە بووە لە تەقوا و لە ئیمان. بەڵێ فەرمووی منیش حەزەکەم بیبینم، وتی ئەچم ئینشەڵڵا دێنم بە ئیزنی خوا. ئیمامی سوفیانی ثەوریش ڕەحمەتی خوا لێ بە هەمان شێوە فەرمووی حەزەکەم ئەو گەنجە ببینم. سێ ئیمامی گەورەی هەر زیاد لە حەد گەورە و بە تەقوا، عەبدوڵڵای کوڕی مبارەک، سوفیانی ثەوری، فوضەیلی کوڕ عیاض، ئەم سیانە هەرسێکیان عەوداڵی پیاوێکی ڕەشپێسی کۆیلە بوونە، بەدوایدا دەگەڕێن چونکە لە خوا ترسن. عالمەکان بەم شێوەیەن. ئینسانی لە خواترس ئەبێ ئاوا بێ، نابێ خۆی بە گەورە بزانێت، خۆی بە بچووکی خەڵک و خزمەتکاری خەڵک بزانێت. ئەفەرمێ هاتمەوە بۆ لای پیاوەکە، وتم پێویستم بە کۆیلەیەکە، کرێکارێکە، بۆ پیاوەی کە لەبەر دەرگا دانیشتووە. ئەو گەنجە خۆی کردەوە ماڵە، ئەزانم ماڵەکە لە کوێیە. وتی کۆمەڵێک کرێکاری چاکم هەیە، عەبدی چاکم هەیە، کامیان دەوێ بۆ خۆت؟ ئەڵێ هەموویان هاتن، من گەنجەکە دەناسم، گەنجەکەی تیا نییە، ئەوەی کە من بەدوایدا دەگەڕێم. ئەفەرمێ ئیمامی عەبدوڵای کوڕی مبارەک ڕەحمەتی خوا لێ، گوتم وەڵا ئەمانەم ناوێ. وتی ئەی کێتێ؟ وتم وەڵا کەسێ ترمەوێ. وتی وەڵا هیچ کەسێک نەماوە، یەک نەفرێک ماوە، گەنجێکی لاواز ئیشیش ناکا، ئەچێ هەفتەیە شتێ پەیاکە، یەک شتێکی کەم، هەفتەی یەک ڕۆژ ئیشەکە شتێ کەم پەیاکە بۆ خۆی، ئەو هەفتەیە ئی خوا بەس خەریکی شەو نوێژ و عیبادەت، حەقی بەسەر کەسەوە نییە. وتم من ئەوەم ئەوێت با بیبینم. کاتێک کە بینی ناسیەوە، وتی من ئەمەم ئەوێت. ئەو پیاوە وتی وەڵی من حەز ناکەم بیفرۆشم، بەخوا ئەمە ئیشی پێ ناکرێ، بەکەڵک ئەوە نایە کرێکاری بکا، بەکەڵک ئەوە نایە خزمەتی خەڵک بکا. ئیمامی عەبدوڵای کوڕی مبارەک ڕەحمەتی خوا لێ فەرمی من حەزەکەم ئەمە بکڕم، ئەمە بە من بفرۆشە. کۆیلە الحمدلله وردە وردە ئیسلام کۆیلەیەتی نەیەڵا، سپاس بۆ خوا، هەر ئازادیان ئەکرد بۆی نەمێنێ وردە وردە. بەڵێ دەفەرمێ پیاوەکەتی وەڵڵاهی حەز ناکەم بیفرۆشم، ئەمە هەرەکو خێر و بەرەکەتی حەزم لە ماڵەکەمان بێ، خۆ ئیشم پێی نییە بەخوا، بەس بەشی خۆی پێ ئاکات. ئیتر ئەڵێ وتی بەڵام ناتوانم قسەی کەسێکی وەک تۆ بشکێنم، دای پێم. ئەفەرمی هاتم بیبەم بۆ ماڵ ئیمامی فوضەیلی کوڕی عیاض لەگەڵ سوفیانی ثەوری چاوەڕێیانە، ئەو دوو ئیمامە گەورە ڕەحمەتی خوایان لێبێت. ئەمە ئیخلاسە، ئەمە بۆ خوا ژیانە، ژیان بۆ خوا بژیت ئاوا خوا بەرز دەکاتەوە. ئەفەرمێ کاتێک کە هاتینە ڕێگا ئەم گەنجە ئیماندار خواناسە کە خۆشەویستی خوایە ڕەحمەتی خوای لێبێ، ناویشی نەهاتەوە، ناویشی نازانین چییە، بەڵام خوا بەرزی کردوەتەوە. گرنگ ئەوە نیە ناوی دەزانی یا نایزانیت، گرنگ ئەوەیە خوا بەرزت کاتەوە، ناوت هەرچی کێشە نییە. بەڵێ ئەفەرمێ لە ڕێگا وتی ئیمامی عەبدوڵای کوڕی مبارەک تۆ منت بۆ کڕی، ئەو هەموو عەبدە هەموو گشتی بە قووەت ئیشکەر بەهێز، منت بۆ چییە؟ وەڵی من خزمەت خۆشم پێ ناکرێ، ناتوانم، من ئیشم پێ ناکرێت، تۆ منت بۆ ئیش کڕیوە، من ئیشم پێ ناکرێ. ئیمامی عەبدوڵای کوڕی مبارەک ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی بەخوا من بۆ ئەوم تۆم نەکڕیوە ئیشت پێ بکەم، خزمەتم کەی، من بۆ ئەوە تۆم کڕیوە من خزمەتت بکەم. سبحان الله، بۆی من خزمەتکاری تۆ بم نەک تۆ خزمەتکاری من بی. گەنجەکە و کاتە گومانی کرد، وتی توخوا منت بۆ کڕی، هیچ شتێک ئەزانی دەربارەی من؟ ئەفەرمی قسەم بۆ نەکرد، خۆم شاردەوە لە مەسەلەکە، زۆر ناوی خوای هێنا. وتی وەڵڵاهی دیارە شتێکەی تۆی زانی بۆیە منت کڕی، وادەم منت بۆ ئیش نەکڕیوە، بۆ تۆش ئیمامی عەبدوڵڵای کوڕی موبارەک بی بڵێی خزمەتکاری تۆم، بەخوا شتێک ئەزانیت، تخوا پێم بڵێ بزانم چی ڕووی داوە، ڕاستیم پێ بڵێ، لێم مەشارەوە. وتم وەڵڵاهی حاڵە مەسەلەکەی ئاوا، دوێنێ تۆم بینی ئەو دوعایانەت کرد پاڕایتەوە لە خوای گەورە، چەند ساڵە خەڵکی چەندێکە چەند مانگە خەڵکی دەپاڕێتەوە وەڵڵاهی بارانی ئەوە نەباریوە، بەڵام تۆ یەکسەر پێشەوەی دەستت دانەوێنی دەستت داگریتە خوارەوە خوا دوعاکەتی قبوڵ کرد، بۆیە من موعجیبی تۆم. وتی ئاوا؟ وتم بەڵێ. وتی وەڵی ئیمام عەبدوڵای کوڕی موبارەک ژیان ئەوەندە خۆشە، ئەوەندە خۆشە بژی لەم دنیایەدا، حتا هەرچیت کرد بینی خۆت و خوا بێت. بەخوا مادەم تۆ پێت زانی بەخوا خەڵکی تریش پێ زانێ، مادەم لای تۆ ئاشکرا بوو لای خەڵکیش ئاشکرا بێ. بۆیە وەڵڵاهی من ژیانم ناوێ مادەم ئەو نهێنێ کە لە بینی من و خوای گەورەدا هەبوو ئاشکرا بوو، من ژیانم ناوێ تەواو. بەس تەنها مەجالم پێ بدە دوو ڕکات نوێژی سونەت بکەم. وتم باشە وەرە لە ماڵەوە نوێژکە، ئیمامی فوضەیل و ئیمامی سوفیانی ثەوری چاوەڕێی تۆیانە، وەرە لەوێ نوێژکە. وتم نا نابێت، حەزەکەم ئێستا نوێژکەم. ئەفەرمێ چووە ناو نوێژەوە، دوو ڕکات نوێژی کرد، لە سەجدەدا گوێم لێ بوو دەیفەرموو خوایە گیان، لێم و نزیک بوو، فەرمووی گوێم لە دەنگی بوو قسەیە کرد لە سەجدەکە، فەرمووی خوایە گیان من ئەوەندە ژیانم دەویست، ئەوەندە دڵم بە ژیان خۆش بوو، هەرچیم دەکرد لە بەینی من و خۆتا بوو، کەس پێی نازانی، هەرچیمان دەکرد نهێنی بوو خوایە گیان، بەس مادەم خوایە گیان خەڵکی بە کار و کردەوەکانی منی زانی، ئەو نهێنی کە هەم بوو خوا دەزانێت چیتری هەبوو ئەم پیاوە. کە ئێمە یەک شتێکیمان بیستووە. خوا دەزانێت چەنەها شتی تری هەبوو بێ ڕەحمەتی خوای لێ بێت. فەرمووی خوایە گیان هەر ئێستا ڕۆحم بکێشە. ڕۆحم بکێشە خوایە گیان. ئەفەرمێ وەڵاهی لە پاڵما بوو لە سەجدە وەڵای گەشتمە سەری ڕۆحی کێشرا بوو وەفاتی کرد. ئەوەندە خوا دوعای قبوڵ کرد. بەڵێ ئەفەرمێ وەڵای گەشتمە سەری ئەوەندەی گوێم لە دەنگی بوو لە پاڵما بوو وتی خوایە گیان هەر ئێستا ڕۆحم بکێشە وەڵای گەشتمە سەری سەگەم وەفاتی کردووە ناو سەجدە لە سەجدا مردووە. خوا هەر ئێستا باران بارێنە خوای گەورە بارانی خوایە گیان هەر ئێستا ڕۆحم بکێشە خوای ڕۆحی کێشە. ئەگەر بۆ خوای ئیش کەی خوا ئاوا بەرز دەکاتەوە.